برزان استاج بو گفتوگوی زیاتر لباری تیروری شکری زیندین استا گفتوگو دکین و سکرتیری لجنه دا کوکیل سندیکه روزنامه نوسان و هاوکاد روزنامه نوس ابراهیم عثمان لشاری هولیرو دی دوانی عقوب لشاری کوی و لگل من دبنو هروال سلیمانیش باریز حمید بدر خان من لگل دایو سرتاج دچین شاری کوی و لبیو روزنامه نوس ابراهیم عثمان من لگل دایو که ابراهیم سلاو لبیوم کاتد باش دیدوانی عقوب بورا کاک دیدوان سلاو لی بیام کاتد باش دمید سرنجی ایو چیه سرنجی ایو بزنم لسر کیسی تیرور کردنی شکری زیندین کامیرامان و پیام نری کانالی کنین که لعامدی تیرور کرا بله سواز بایو سرطا سلاو سرخوشی با بنمالی او روزنامه نوسه دنیرین دیاره وکو همو کیسکانی تر که لسرطای دست پی کردنی او کیسا قیزوان و ناخوشانه کارو لامی روزنامه نوسانا همو زار اما لشاری کویا دسته روزنامه نوسان ایدانه من کردیا سرکونه من کردیا بیزاری من در بروه داوکاری من آرسته لیانه پیونداره کن کردیا امزاره زیادتر براستی لبرای دیاره امزاره اوانی پیشتر وکالین چیلی سوز نبو هولکان من خوبشاندانه کن من گرمونه کن من بیاننامه کن من یاداشنامه کن من که آرسته لیانه کن من کرد آرسته سندیکه روزنامه نوسانی کردستان و جهان من کرد آرسته وزارتی نوخو من کرد و آرسته لیانی ده سالات من کرد و بدا خواهید زارکشتش او تویلشین نبو بوی اما ورده ورده و ده تدوی و کارگیشت پیشتر تنیا کار لسر روزنامه نوسان ده کرد استا کارگیشت سر کامیره مانکانیش براسی او مترسی که پیشوتر خلقی که دیگو رنگ روزنامه نوسه که زیاد روی کر بیان مترسی با سر ده سالات بو بیان بشیوک لشیوکان ده سالاتی بیزار کر بیان بنماله چی بیزار کر بیان چینه چی بیزار کر بیان بلان کامیره منه که براسی لپشتوی کامیره که با او رولشی نبوه اگر کار بگاتا سرتیرور کردنی کامیره منه کن واتا او پر مترسی جان روزنامه نوسان لآره دایا بوی من چوک تاچیک چوک روزنامه نوسیک براستی سرکونی او لیانه دکین و هر واش رنگا روزنامه نوسانی کوه امداره گرمتر گرم و گرتر بیزار ببن یا خود بشوازه چطر برزینش ترشقان بشوازه چطر بیاننامه و ایدانه تیرور کرنی روزنامه شکری بکن و لگل هم روزنامه نوسانی تر بله کاک دیدوان بیگمال هریمی کردستانم کیسانه چندین جاره دوباره دبیته و که دبینین که روزنامه نوز لشوه نجاجکانی هریمی کردستان دا تیرور دکرین و دواجار با سیناروی جورا و جورو هروها و سیناروانی که ده سالات هند دکات خوی دای در رجه دبینین دو سکانن بلاره داده برید نمونه کامیرامانکی و پیامیرکی کنالی که نین شکری زیندین امرو للامانه که ام پیش جوالکان آماجه من باو کرد که اکتر مکی جاره که تر گراوت و پزیشکی داد آیا اما او ناس هلمینه که نیازی گه باوی که دو سکی جاره که تر بلاره داده برید بداخوا که بو کشتنی عبدالستار طاهر شریف دنگ نبو سوران امام حمه یاد سره که سوران امام حمه کیسه که اشکره نبو زردش یاد سره که زردش نبو کاوی یاد سره اینجا وداد یاد سره و اینجا ایتری شیده تسره و شکری یاد سره دیارا امانه خوتا نزانن لو همو سیناریو همیان سیناریو چند بو حل بستراو سیناریو چی باور پی نکراو و خوشتان از دانه لهمو کیسکان تنیا کیسی کاوه نبید که اندامی مکتبی سیاسی حزبی چی بالای لسر بانک راو دزجیر کراو کسی لسر دزجیر اگر نه آوانی تر کسی برپرسی چی مامناواندی کادیر چی مامناواندی شان لسر بانک نکراو که براستی پنزه بو هر کسی گرش کرا بو نچو تا بردم دادگاه یا دادگاه جرعتی اوی نبو بانجیب کرد بوی اوانی زور پیموی پیش اوی تیرو رکب کن سیناریو کشی داد ریجن پیش اوی دستیان بچه تا جیانی روزنامه نوسی چی قلم بدست و کامیره لشانی بیده سالات سیناریوی چی دار جراو شانه بلام خوش بختانه زور جار سیناریو کنی هنده بهیزا هنده لاوازا هنده سرنکوتو هنده نه هنرمندانه کس باور نکا خودتان ازن باو چیه چی لروزنامه نوسان که کنت سیناریوی با دارشت بو کسی چند جیره باو که خوی چی بتو که آزادی که نگل لسر کرکی منو جیره و او بست زمانه تن بو خستو تا زندانه و با چی تمثیلی پیه کن که براستی اما حکارکی اویه که کسانی تاوانباری راستقینا دست نشان نکرین ندوزرین و ندرین دادگاه سزا ندرین دا بو اویه که اوان بشارنوا
سیناریوێکی لاوازی بێهێز درست دەکرێ بەر لەوەی دەستی تیرۆرەکە بگاتە جیانی ڕۆژنامە نووسەکە سیناریۆکە پێم وایە ئامادەیە پێشتر ئامادەیە بەڵام وەک دووبارەی بکەیمەوە خۆشبەختانە سیناریۆکان لاواز و باوەڕ پێنەکراون بەڵێ کاک دیدەوان سپاس دەکەم دووبارە دەگەڕێمەوەلات بەڵێ بەڕێزانی ئێستاش هەر بۆ گفتوگۆی زیاتر لەسەر ئەم پرسە دەچینە لای میوانەکەمان لە سلێمانی بەڕێز حامید ئەبوبەکر بەدرخان سکرتێری لیژنەی داکۆکی لە ئازادی ڕۆژنامە نووسان کاک حەمید زۆر بەخێرهاتی کاک حەمید کەیسەکەی و هاوڕێمان تەرمەکەی لە پزیشکی دادی دهۆکەوە چۆتە شیلازێ بۆی بە خاک پسپێردرێ بەڵام گەڕاوەتەوە پزیشکی داد لە کۆیە لە حاڵەتێکدا کە ئەمە گومانەکان لەسەر تیرۆرکردنەکە تا ڕادەیەک ئاڵۆستر دەکات و هەروەها پێویستیش نەبوو لە کەیسەکەی ئەم ڕۆژنامە نووسەیە کە کارمەندی کەناڵی کێنێنە نوێنەری کەناڵەکە و هەروەها نوێنەری سنتیگای ڕۆژنامە نووسانیش لە هەڕەوتی لێکۆڵینەوەکانە ئامادە بن بۆ ئەوەی دۆسیەکە بەلاڕێدا نەبرێت کە گومان دەکرێت ئێستا بەلاڕێدا ببرێت درود بۆ جانی پاچی هەموو ئەو ڕۆژنامە نووسانی لە پێناو کاری پیشەی ڕۆژنامە نووسی خۆیان جانیان بەخت کرد بەداخەوە لە دوێنێەوە ئێمە ئاگادارین کە ڕۆژنامە نووس شوکری زەینەدین جوندی لە ئامێدی یا لەو شوێنێ کە چوو بوو بۆ هەر ناوێکی لێدەنێن کە یەک دوو ڕۆژە بازەوە دەکرێت کە بۆ ڕاو ڕۆیشتووە بازەوە دەکرێت بۆ شوێنێکی دوورە دەست ڕۆیشتووە بازەوە دەکرێت بۆ شوێنێک چووە جەنگەڵە دیارە و کوڕە بەر لەوەی کاری ڕۆژنامە نووسی بکە کامێرامان بووە من حەزم دەکرد لەو بەرنامەیە ئەمیر گۆران کە بەرپرسی کێنێنە لە دۆک لەگەڵمان بە ئەم زیاتر زانیاری لابوو کە قسە بکە لەسەر ئەو کەیسە ئێمە لە دوێنێەوە لەگەر بەڕێت عەبدڕەزاق شەریفی لە بەرنامەکانی ئێنئارتی و لە کەناڵەکانی دیکەش قسەمان کرد زۆر گەرم بوو هەواڵەکە بەس بەداخەوە دوای وتە پێژی پۆلیسی دۆک بە ئاقارێکی دیکە لێکدانەوەی بۆ کرد پێشی بێن بۆ بەرنامەکەی بەڕێزت لەگەڵ خۆش نافدەمیل کە ئەندامی سکرتارەتی لیژنەی داکۆچی ئەندامی ئەنجومەنی سەندیکای ڕۆژنامە نووسانە لە توبی عەدلی لە دهۆک لە چۆتە سەر تەرمەکە دەڵێ بە هیچ جۆرێک ئەمە پاساو نییە بۆ بەڵام من حەقیقەتەکەی ئەوەی ئەڵێ بە هیچ جۆرێک شوێنی گولە لە جەستەی ئەو ڕۆژنامە نووسە نییە تەنیا یا کەوتووە یان لە ناو جەنگەڵەکە هەڵدێراوە یا هەر شتێکی دیکە بۆیە پێشووتر تەفسیری زۆر زۆر دەکرا بەداخەوە هەر ڕۆژنامە نووسێک بە هەر هۆکارێک تیرۆر بکرێ یا لە نێو ببرێ یا ئاشکە دەمدرێ ئێمە بە توندی ئیدانەی دەکەن و بەکارێکی قێزەون و دژ بە مافی مرۆڤیدا بۆچی دووبارە تەرمەکەی گەڕاوەتەوە بۆ پزیشکی داد ئێمە ئەو ڕۆبیستمان کە تەرمەکەی نێدراوە بۆ تبی عەدلی دۆک من لە پەیوەندیدا بوومە لەگەڵ هەموو ئەو برادرانەی کە ئێوەێنەرتانە ناردووە بۆ بانەری ئێمە لەوێ بووە خۆش نافدەمیل بووە کە هەڵجێر و وەرجێری تەرمەکەشی کردووە ئەڵێ هیچ شوێنی گولە بەجەستەی ئەو ڕۆژنامە نووسە کوژراوە نییە بەڕاستی وە ئێمە یعنی مخابن بۆ هەموو ئەو ڕۆژنامە نووسە یەک لە دواییەکانی لە هەرێمی کوردستان تیرۆر کران من دوێنێ شەو گوتوم و پێشتریش گوتم و ئێستاش دەڵێم بەداخەوە هەرێمی کوردستان بۆتە شوێنی داڵدەدانی بکوژانی ڕۆژنامە نووسان بەڕاستی شوێنێکی ئامن و ئارامە لە بەرامبەرەوەی وەکو بەرزەکی بانان بۆی دەدەچن و کەیسەکان نیشان دیزە بە دەرخۆنە دەکرێت بەڵێ کاک حەمید ئەوە ئێستا ئەمیر گۆران بەرپرسی نووسینگی کێنێنمان لە دهۆک لەگەڵایە و دەچینە لای ئەو بۆ گرتنی زانیاری زیاتر ئەمیر سڵاو لێ بێم کاتت باش دوایین زانیاریەکان لەسەر گەڕانەوەی تەرمەکەی شوکری زەینەدین بۆ پزیشکی داد لە دهۆک چییە هاوژین دیارە دەمەوێت دەست پێ بکەم بەڕاستی بەداخەوە بابەتی یاخود کەیسی کاک شوکری ئەوەندەی تر کە ئێمە خۆمان سەرەتاشەوە ئەم گومانە و ئەم بەو شێوازە سێرمان دەکرێت تا بابەتەکە تەمومژاویە بەڵام لە ئێستای ئەوەندەی تر تەمومژاوی بوو بۆ نمونە ئەگەر من بۆت لە ماوەی دوو سەعاتی ڕابردوو ئەو چیرۆکە دروست کراوە ئەو چیرۆکە پێکەنی ناوی یەک ژێرمەوە کە لە یەکەی پزیشکی دادوەری دۆخ بینیومە هاوژین لە
دولی کشمیر یک بو ترمکی که اما بر درگاه پزشکی در دولی چاوری من دکر ترمکیش کاکشوکری گیشت لساتی گیشتنی بریبری مکافحه و تبیجی پولیسی دوک و آسایش لناو یکی پزشکی در دولی بون کچی رایگان لمن گرد که من وکو نوینری کنالوی آمده بون بایش لانی کم راستی کم بزنم لنسیلی و راپورتی پزشکی بلام ریگان ندا تا ایرش اصایی بو که توابو ترمکه بر ریکره بو شیلات زیر شوینی خوی بر ریکره با ریگه امبولانس و تبیجی پولیس با شیوازی که کومیتی هاتوا کومیتی روشنمانی انجام دادتن با شیوازی خطاکاتن گوایا لولاتک اجیدی اخود بو اولاتن بو شکل اولاتن خطاکات که امان هر همونی نخوی نوار بود الله لذت نبود و خودتان ازم باز لود اکریتن وای پیشه که کی بر قاشه کی کوتوا وان آوان وای الله وای خوی یعنی بهش لباس لباسی برد شوی یا خوی لخوی داره. اوکی گفتم شش نیه. بولم امروز الله تن نخیر هیچ پیشه کی بر نکاتو. دکاتیک دیما فوتو مال دلیا قاشه کی وای وای پیشان داد که او فیشه کی برخوتو بلام آلید نخیر اما راپورتی پزشکی دادواریه فیشه کی بر نخوتوه و به او راپورت من پیشان بدادن بلکو اما بشتیگ ویلی هاتوه بی آلیم من لگلی با مجادره چم کار که من و تبیجی پولیسی دو که تو پیر نالی چی برخوتوه فرمو اما ساعته که او لجوروان امش لیر چاوره اکین هر خوتن لجوروان انجامی ام پشکینه چی بو یا که پزشکی دادواری چی بلاو کرد و یا خود چی دست نشان کرد الله قضا و قدر تواب یعنی بما والا مداتو که اما روداوی که قضا و قدر بو کمیک پیش استا اگدر کرام او که واتر میکاک شکری گرای و پزشکی دادواری بداتونم کرد که اما به حساب لسر دعویست نیکه روزنامه نوسانی کورسان لخی توک بوا تأکیدم کردوها لگل سندیکا دلی بالا لسر دوای ایمان بوا پیمود کاکی سندیکا مادم ویا تو نیونه دی سندیکا ایوانیا نیونه روشنامه نسانی منش معنیم بم کسا که من نیونه دی کنالم بو اوی قناعتی بو من درست ببامش وکو تو ام جنازه ببینیم بزنین چی روی دوا بزنین چون کجرا و مادم تریگا با تو دره با منش بده دلی نخیر ریگا با ایوان ندره و ندریتن ابید بوکو تحول بدهیتن ریگا بس با ایمان دره ای فرم مکانی سندیکات چی دست کرد؟ دلیل اما دور لروی بینره علی حیوانک گازی لیدا و مردوه. اما تصویرش مان کرد و وقتی من دفترم آو تصویر من پیش اند دلیل نخیر بچال تصویر مان کرد و نگ با فوتو. آخر گفتم کاکی سندیکا با منش بس بچال تصویر بکنم ده امر رجام دنی. بله سپاس بو بله سپاس بو امیر گوران به پرسینوسیگی که این کار دهها کالگال مامبوید بو گرتنی هر زنیاری کنیم دلیل به دگرای مولد که حمید گفت ل امیر گوران گرت ل و تکانی من لو تی آخری و دست پیدا کم فی شکه که گر را و با گاز که با کم باشه کن دلار روی جناب تو بینه نکرده حیوان گازی دگرتو اما تا این و جور ل جور کان متناقض هنات چی دگه اینه بداخوا دیاره حرمتیک بو انسان نما و ل ل ل لهریمی کردستان که هر پیشی که داد زم دی باشه یعنی روشنامه نوسیک حتی اگر بو کاری روشنامه نوسیش نتوبه یان کدالن بورا بو هر شی که توبه یا او مسبقا برنامه بورج روا برنامه بودار رج روا که او کره تیلور بکره یا او تا با لاره دا بردینی او کیسه لبرانبر اوی که دوینه مدیر شرطا او تبیجی شرطا و تی گلیه چی برکوتو و امرو آلنگازی لجیرا و آنا بحق او کارساته که نابه نکومالگای نیو دولتی نروشنام نوسان نسندیکا نهمو رخراوکان اندیکا که دا کوچی لما فی روشنام نوسان و ما فی ملوف دکن بیدنگ من لبرانبر اوی که بحق اما دبه زور باوردی لیه کورینوی باو بکره و من دیلو داوا دکم لا UN لهریمی کردستان
همو ڕێکخراوە بیانەکانی دیکە کە بەجددی لێکۆڵنەوەی بکرێت لەو کەیسابوو ئەوەی ئێمەش دوێنێ شەونەوە قسەیەک بانەکرد بەیانی قسەیەک ئێستا قسەیەک بەیانی قسەیەکی دیکە بۆ ئەوەی بەڕاستی نیە ئێمە ئیسپاتیکەین بۆ هەموو ڕۆژنامەنووسانی کوردستان کە داکۆچیکاری سەرسەختی مافەکانی ئەوانین و ئێمە بەڕاستی زۆر باوەڕم بە لیژنە و لیژنەکاری و کۆمارچنە ئێمە داوا بکەین تیرۆر بوەستێ ئیدی بەستە تیرۆر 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 لە پاشان ئیدی بنەماڵەکەی خواخواەتی تۆمەتباری نەکەن بە کەیسەکی کۆمەڵایەتی و کۆمەڵەکشتەوانە کاک حەمید دوای وشە پێچەوانەکانی پۆلیسی دووەک و دوای وشتانەشی کە جەنابەت باست کرد پێویست نییە لیژنەیەکی لێکۆڵینەوەی سربەخۆ بێلایەن لە نوێنەری سەندیکای ڕۆژنامەنووسانی هەولێر و دهۆک و سلێمانی هەروەها نوێنەری کەناڵی کەیانیان و نوێنەری داواکاری گشتیش پێک بێنرێت بۆ ئەوەی ئەم کەیسە بەلاڕێدا نەبرێت وەکو کەیسەکانی پێشوو بە تاکید یانی من لەگەڵەوە من ئامادەم هەر وەکو من ئەندامی ئەنجومەنی سەندیکا و سکرتێر لیژنەی داکۆچی من ئامادەم وەکو سکرتێر لیژنەی داکۆچی بەشدار بینە و لیژنەیە و بۆ ئەوەی بەڕاستینی وەکو ئەوانی دیکە بۆ ئەوەی ئەمە سنوورێک دابنددرێت بۆ ئەوەی بەڕاستینی ڕۆژنامەنووسانی خۆیان ڕۆژنامەنووسەر لە جانی خۆیان ئیدی یان ئەو مەترسێک کە کەوتۆ تەسە جانی ڕۆژنامەنووسان ئەوە بن کە بتوانن پیشە ڕۆژنامەنووسی یان ئەو کارە پیرۆزەی کە حەقبێژیە دانەوەی بیکەن لەلایەن ئەموو ئەو تیرۆر نەکرێت بەڵێ کاک حەمید ئەمیر گۆران لە وتێکی داماژی بۆ کرد کە ڕێگەیان بەو نەداوەک و بەرپرسی نووسنگی کێنێن لە دهۆک کە مافی خۆیەتی تەرمەکە ببینێت بەداخەوە دەبوایە ڕێگای پێ بدرێت لە بەرەوەی ئەمیر بەرپرسی ئەو کامێرامانە بووە بەرپرسی ئەو کارمەندە بوو کە لەو کەناڵەکاری کردوە دەبوایە ئەویش بۆ ڕاست و دروستی دەر ئەنجامی ئەو پشکنینەی کە تۆبیعەلی لێوەندەرێ کردوێتی وەکو نوێنەری سەندیکا کە لەوێ بووە خۆش ناوزەمیت ئێمە بەڕاستی ئەمە بەکارێکی خراپ دەزانین بە خۆ دزینەوە دەزانین لە ڕاستی و دروستی ئەوەی کە دوێنێ شەو جۆرێک بوو لە جۆری تیرۆرەکە ئەمڕۆ سەیر دەکەی بە شێوەیەکی کاک حەمید جەنابی داماژێت بۆ کرد کە بەرنامە داڕێژراوە بۆ ئەوەی کە ئەم ڕۆژنامەنووسە تیرۆر بکرێت کەواتە کە بەرنامە داڕێژراوە بۆی تیرۆر بکرێت بێگومان بەرنامەش داڕێژراوە بۆی کە سیناریۆکانی بنێرێت بۆی کە کەیسەکە بەلاڕێدا ببرێت من دەڵێم لەوانەیە ئەگەر بۆ ڕاوچ بێ بۆ کارێک چ بێ یا بەنامەیەک داڕێژرا بۆڵێ بۆ من دەڵێم ئەمە دوو ڕۆژ ڕۆیشتووە لەگەڵ پیاوێکی 65 ساڵە ئەم ڕۆژێک پێش ئەو گەڕاوەتەوە دوای ئەم دوای ڕۆژێک دوای ئەمە خەبەرەکە زانراوە یعنی ئەو ملابەساتی کە باسی لێوە دەکەن ئیدی تی دوایی ئەو زۆنەی بەڕاستی بابارا ئەو زۆنەی ئەو چوە دارستانێک و شوێنێکی زۆر زۆر سەر بووە نە پارتی تیابوونەی چیتی تیابوونە چیتی ئەحزابی دیکە لێوێن دەرێ بوونە بەڕاستی یعنی ئەمە شوێنێکی محەڕەمە بووە ئەو دەلەوانەیە کەوت بێتە بەر دەندرمەی تورکی لەوانەیە ئیدی ئەو منتیقەی محەڕەمەیە نەدەستی ئەحزابەکانی هەرێمی کوردستانی دەگاتێ شوێنێکە زۆر زۆر چرا دارستانێکە جەنگەڵێکی زۆر زۆر گەورەیە ئیدی من نازانم لێوێنێت بەڵێ کاک حەمید لەسەر و ئەمانەوە پێویست نییە دەستگا ئەمریەکانی ئەو ناوچەیە بکەری سەرەکی ڕووداوەکە ئەگەر بە هەر شێوازێک بۆ هۆکارەکەشی و بکەرەکەشی ئاشکرا بەتاکید دەبێت هۆکارەکە و بکەرەکە بەڵێ سپاس بەڕێز حەمید ئەو بەکر بەدرخان سکرتێری لیژنەی داکۆکی لە ئازادی ڕۆژنامەنووسان سپاس بۆ ئامادەبوون لە ئەستۆدیۆ کێنێن بەڵێ بەڕێزان ئێمە لە گفتوگۆکانمان بەردەوام دەبین سەبارەت بە تیرۆری ڕۆژنامەنووس و کامێرامانی کەناڵی کێنێن شوکری زەینەدین و ئێستاش دەچینە شاری هەولێر و لێوە ئیبراهیم عوسمان ڕۆژنامەنووسمان لەگەڵدایە کاک ئیبراهیم دەمەوێت سەرنج و تێبینی تۆ بزانم لە سەر کەیسی تیرۆری شوکری زەینەدین پەیامێرام و کامێرانی کەناڵی کێنێن کە لە ئامێدی تیرۆرکرا و دەمەوێت سەرنجی تۆ بزانم سەبارەت بەو گفتوگویانی کە کردمان و دوا زانیاریەکان لەسەر کەیسەکەی شوکری زەینەدین ئەم کاتەتان باش و نیگەرانی خۆم دەدەڕم بۆ تیرۆرکردن وە گیانلەدەستدانی ڕۆژنامەنووسێکی تری کوردستان کە لە شاری ئامێدی
لە زروفێکی نادیاردا جیانی بەخشی سەرخۆشی بۆ کەناڵی کێنیەن بۆ ڕۆژنامە نووسان بۆ بنەماڵە سەربەرزەکەی لە ڕاستیدا ئەوەی ئێوە گفتوگۆتان کرد ئەوەی منیش پێشتر چێکێکم کرد لەسەر لە سایت و لە ڕۆژنامەکان ئەوە لە ئەنتەرنێت بەڕاستی هەواڵەکان تەزاڕوبی یەکترن یعنی جۆرێک لە ناڕوونی هەیە لە کەیسەکەدا هەم لە کاتی بزربوونەکەی هەم لە چۆنیەتی گیان لە دەستدانی هەم پۆلیس لێدوانەکانی دوێنێ شەوی لەگەڵ ئەمڕۆ جیاوازن ئەوە جۆرێک لە نیگەرانی دروست دەکات لەوەی کە مەترسی هەیە وەکو زۆربەی کەیسەکانی تیرۆری ڕۆژنامە نووسان تیرۆری شەید شوکریش بەلایەکی تێدا بدرێ بە ئاقارێکی تا بدرێ و بکەرەکانی بە دیار نەکەون لە ئەگەرێک ئەگەر تیرۆر بێ بۆیە زۆر گرینگە لە لێرە کە حکومەتی هەرێم و دەستگای ئەمنی و سەندیکا ڕۆژنامە نووسان بۆ ئەو ڕێکخراوانەی کە لە کوردستان و لە دەرەوەش بەرگری لە ڕۆژنامە نووسان دەکەن ڕۆڵێک بجێڕن لەوەی کە بە هەمویان ئەو کەیسە ئەگەر تیرۆرە ڕوونی بکەنەوە ئەگەر تیرۆریش نییە ئەگەر تیرۆریش نییە هەر ڕوونی بکەنەوە بۆیە گرینگە حکومەت لەوە هاوکار بێ ئەوەی ئێمە تا سەبینیمانە زۆر دارن حکومەت تەنها شتەکان بە دەستگای ئەمنی دەستپێرێ دەستگای ئەمنیش لە زۆربەی جارەکاندا بێ باکن بێ خەمن خەمساردن زۆردار شتەکانیان جێگای بڕوانین بەلای ئێمە و ئێمە ڕۆژنامە نووسان بۆیە من هیوادارم ئەو کەیسە بە ئاقارێکدا نەچێت کە شتەکە چۆنە وەکو خۆی بگات بە ڕای گشتی بۆ بنەماڵە بەڕێزە و بە کەناڵی ئێوە بەڵێ کاک ئیبراهیم سوپاس دەکەم لەگەڵمان بێنەرەوە ئێستاش دەچینە شاری کوێ لێوە بەڕێز دیدەوانی یعقوب ڕۆژنامە نووس گفتوگوی زیاتی لەگەڵ دەکەین کاک دیدەوان دووبارە سڵاو لێبێت کاک دیدەوان لە ماوەی ڕابردوودا و چەند ساڵی ڕابردوو لە هەرێمی کوردستان چەندین ڕۆژنامە نووس تیرۆر کران و بە بیانی جیاجیا و سیناریۆیان بۆ دروست کراو کەیسەکەیان بە لەڕێدا برا چاوەڕێش دەکرێت کەیسی ئەم ڕۆژنامە نووسەی کەناڵی KNN بە هەمان شێوەی کەیسەکانی دیکە بە لەڕێدا ببرێت و سیناریۆیەکی جیاوازی بۆ دروست بکرێت بەڵێ ئێمە لە بەشی پێشووی گفتوگویەکەمان باسمان لەوە کرد کە بەداخەوە بەوەی ئەو ڕووداوانی پێشتر و پەردەپۆشکردنیان و بەلاڕێ برابردنیان و نەگەیشتن ئەنجامێکی کۆنکریتی ئێستا وای لێ هاتووە کە ئەگەر شتێک ڕاستەقینەش بێت بەبەرچاوی خۆمانەوە زۆر بەڕوونی مەلەفەکەی تاو توێ نەکرێت شەنووکەو نەکرێت زەمینەی باوەڕکردن لە بار نییە ئەوەندەی زەمینەی باوەڕکردن بە بەلاڕێبردن لە بارە ئەندەی زەمینی باوەڕ بە ڕاستەقینەیەکەی لەبارە بە لاڕێبردنەکەی لە بار کەواتە کاک دیدەوان پێویستە کێ لێکۆڵینەوە لەم دۆسیەیەدا بکات بۆیە بە لاڕێدا نەبرێت بەڵێ بێگومان دیارە ئێمە لە سەرەتادا من سوپاسی سەندیکای ڕۆژنامە نووسانەکەم چ سەردەمی کاک فەراد عەونی و چە کاک ئازاد خۆشنا و هەموو ئەوانە کە هەموو جارە بەیاننامەیان دەرکردووە و هاوڕێ هاوشان و هاو خەمخۆر بوونە لەوەدا ئەوان تا ڕادەی ئەوەی کە بەیاننامەیان دەکرێت ئەنجومەنی سەندیکای ڕۆژنامە نووسان واتە لەوان ترازاوە لەوان ترازاوە کەوتۆتە سەر حکومەت حکومەت لەخۆی ترازاندەوەتەوە کەوت خستی پێوە سەر ئەو لێژنە ئەمنیەی ناوچەکە واتە شتەکە بەرکەسک کراوەتەوە لە جیاتی گەورە کرێ و بە نێو دەوڵەتی بکرێ و فراوان کرێ بچوو کراوەتەوە بۆ لێژنە و لێژنەکاریەشی چەند کەسی دوازار بچوو کراوەتەوە خەڵک بڕوانێتە زاری یەک کەس کە پێی دەڵێن وتەبێژی پۆلیسی فلانە شوێن زۆر بچوو کراوەتەوە ئیتر ئەو وتەبێژەش شتێک دەڵێت کە ئەجا سیناریۆ بێ یا ڕاستەقینە بێت لەبەر ئەوەی پێش وتر سیناریۆی زۆرا و زۆرمان زۆر دیت مەلەفی بە ئاکام نەگەیشتوومان زۆر دیت بە سەزا نەگەیاندی تاوانباری ڕاستەقینەمان زۆر دیت وای لێ هاتووە ئەگەر شتێک ڕاستەقینەش بێت زەمینەی باوەڕکردن لەبار نەبێت بۆیە ئێستا کە دوا کەیس قسەی لەسەر دەکەین کەیسی ئەو ڕەحمەتی شکوری ئومێد دەکەین کە ئەو جارە کە بەداخە ئومێدەکانشمان کەم سەردەگرێت ئومێد دەکەین کە ئەم جارە هەموو پێکەوە بێنە دەن کەیسەکە گەورەتر بێ لەوەی لێژنەیەکی تایبەتی چەند کەسی ناوچەیی پێی هەڵبستنی تاوتوێ بکەن شەنووکەوی بکەن لێ بکۆڵنەوە و ئەم جارە وا بکەن حکومەتی هەرێم وەزارەتی ناوخۆ لێژنە تایبەتیەکان ئاسایش دەستگاکانی تر لێرە بەداوە خەڵک زەمینەیەک بۆ خۆیان بڕەخسێنن بڵێن ئەها ئەوەی شکوری ڕێکانی چۆن ڕاست بوو ئیفلانیش وا ڕاستە
نەک بڵێن ئەها ئەوەی شوکری ڕێکانی چۆن ناڕاست بوو سیناریۆ بوو ئی فڵانیش وەها ناڕاستە یعنی بەڕاستی لێرە بەدوا حەقا ئێمە چەند ڕۆژێک شتر یادی ڕۆژنامە نووسی شتر کردن بەڕاستی پێشتر بەداخەوە ساڵانەی یادی کەسێکی تیرۆرکراومان دەکردەوە ئێستا وای لێهاتوە ڕۆژنامە نووسان خەملەوە بخۆن یادی کامیان بکەن وای لێهاتە ببێتە هەفتانە ئەوەندە خەڵک تیرۆر دەکرێت ئەوەندە تیرۆر دەکرێت وای لێهاتی یاد و ساڵیادەکان و چلەکان ببێتە هەفتانە ئەوە لەبەر ئەوەی سەزادانەکان بە شێوەی خۆی نەبووە لە کاتی خۆی نەبووە وەکو پێویست نەبووە بڕوا پێهێنار نەبووە کۆنکریتی نەبووە بنەبڕکراو نەبووە لەبەر ئەوە من پێم وایە حەقا ئەو جارە لەو کەیسەدا لایەنە پەیوەنددارەکان زەمینەی بڕوا پێکردنی جەماوەر و ڕۆژنامە نووسان و بنەماڵەی کۆچکردو یا بڵێن تیرۆرکراویش بۆ خۆیان بجێڕنەوە بەوەی کە بەڕاستی و ڕاستەقینە پەنجەی تاوان و شێوازی ڕووداوەکە بۆ کەسی دیاریکراو درێژ بکەن ئەگەر سروشتیە ئەگەر ڕووداوی قەزا و قەدەرە وەک باس کرا ئەگەر تیرۆرە لەو سێ کوچکە و سێ ڕیانەدا ئەو ڕێگا ڕاستەقینەمان نیشان بدەن کە ئێمە دەمانەوێت بەڵێ سپاس بۆ بەڕێزی دەوان یاعقوب ڕۆژنامە نووسکە لە کۆیەوە لەگەڵمان بوویت بەڕێزان ئێستاش دەکەن لای بەڕێزی ئیبراهیم عوسمان ڕۆژنامە نووسکە لە هەولێرەوە لەگەڵماندایە کاک عوسمان هەمووی هەفتەیەک نابێت کە لە شاری هەولێر دکتۆر ڕۆشاری ئیسماعیل مامۆستای ئاینی تیرۆرکرا و شەوی ڕابردوش شوکری زەینەدین پەیامنێر و کامێرامانی کەناڵی کێنێنی هاتە سەر جەنابتان پێتان وانییە ئەمە زنجیرەیەک تیرۆری ڕێکخراوی دەسەڵاتە بۆ وەکبکردنی دەنگە ئازاکان لە بەرامبەر ئەم حاڵەتەی دەسەڵاتیشدا ڕۆڵی دادگاکان و ڕۆڵی داواکاری گشتی چییە بۆ ئەوەی کە ئەم جۆرە ڕووداوانە دووبارە نەبێتەوە وا خود پێویستە چی بکرێت بۆ ئەم ڕووداوانە دووبارە نەبێتەوە خۆی ڕاستیەکەی ئەوەی کە مەترسیە لەسەر لە کۆی کەی ئەو کەیسانەی کە هەیە ئەوەیە کە گومان دەکرێت هەموو شتەکان بە سیستەماتیک و بە ڕێکخراو بکرێت و دەستگای ئەمنی یان حزبی سیاسی لە پشتی بێت یان هێزی سەکداری حزبە سیاسیەکان لە پشتی بێت ئەوەی کە پێی دەگوتێن دەسەڵات بۆیە کاتێککە گومان دەکرێت دەسەڵات خۆی یان هێزی ئەمنی یان دەستگای ئەو دەستگانەی کە لەم وڵاتە پێیوەستن بە مەسەلەی ئەمنیەوە ڕوونکردنەوەکان یان جێگای بڕوانین یان ئەو کەیسانەی کە دواتر بە خەڵکیان ڕادەگەێنن یان بکوژەکان کە نیشانیان دەدەن پێدەستی حەقیقی نەبن گومانیان لەسرە چونکە مەسەلەن لە کەیسی تیرۆری دکتۆر هوشیاردا بنەماڵەکەی خۆی تا ئێستا باوەڕی بەوە نییە کە ئەو بکوژەی کە مامەسای تیرۆرکردو مامەسا تیرۆرکراوە ئەو کەسەیە یان ئەو کەسەیە بەڕاستی لەبەرسی تیرۆری کردووە یعنی ئەو دیسان شتەکان جێڕاوەتەوە بۆ مەسەلەیەکی کۆمەڵاتی ئەوە گرفتی گەورەیە بەنسبەت داواکاری گشتی و دادگاکان بەڕاستیەکەی داواکاری گشتی و دادگاکان ڕۆڵیان زۆر لەوە گسکەترەکە ئێمە تەوخوا دەکەین و کە پێشتر هەبوو ساڵانە هەبوو ئێستا دەستگای داواکاری گشتی و دەستگە دادگاکان وەسیلەیەکن وەکو هەر شتێکی تری ئەم وڵاتە لە بەردەستی حکوومەت و حزبی دەسەڵاتدار هیچ کەسێک لە دادگا لە داواکاری گشتی ناتوانێت بە دواداچوون بۆ هیچ پرسێکی ئەمنی بکە ناتوانێت بە هیچ جۆرێک بۆ کەسێکی ئاستی باڵای حزبە سیاسیەکان بکە دادگاکان لەوە بێڕۆڵترن کە ئێمە تەوخوا دەکەین یعنی ئەگەر داواکاری گشتی لەم وڵاتە ڕۆڵی هەبایە دادگاکان بیان توانی باە هەموو خەڵک لەبەر دادگا یەکسان بکەن و بەدڵنیاییەوە ئێمە نەدەگەیشتین بەم ڕۆژە کە تیرۆرێک ڕووبدا و تیرۆرەکە دواتر پەردەپۆش بکرێ و بشێوێنرێ و بکەرەکانی نەدۆزرێنەوە بۆیە ئەوەی کە گرینگە کە ڕاگەیاندن زۆر قسە لەسەر مەسەلەی دادگا بکە زۆر قسە لەسەر داواکاری گشتی بکە کە نابێ ئەو مؤسەسەیە ڕۆڵی ئەوها فەرامۆش بکرێ یعنی بە هیچ جۆرێک دادگا تەواوکاری کۆی مؤسەسەکانی ئەم وڵاتەیە ئەوە دادگایە پارێزەری هەمووانە پارێزەری مؤسەسەکانی ئەم وڵاتەیە پارێزەری یەک بە یەکی تاکەکانە پارێزەری ئازادی ڕۆژنامەوانییە بۆیە دەبێت دادگا بێتە بوارێکی چالاکتر و ڕۆڵی خۆی ببینێ لەم ڕۆڵانەدا بۆ ئەوەی ئێمە نەکەوینە گومانەوە کە کەسێک تیرۆر بکرێت بکوژرێت
یان ڕووداوێک ڕوودا سارەیەک ئاگر بگرێت گومانی ئەوانە کەین کە خودی حزبی ئەمنی حزب یان دەستگای ئەمنی کردوویەتی ئەگەر دادگا بتوانێت ئەو ڕۆڵە بخۆی بژێڕێتەوە یان داواکاری گشتی بتوانێت تەداخول کات و کە تەداخولیشی کرد شتەکە کەیسەکە تا کۆتایی بگەینێ بێگومان ئێمە ناتوانین قسە لەسەر ئەوانە بکەین. ئەوەی تا ئێستا ئەمە بینیوانە بەڕاستیەکەی لە زۆربەی بارەکاندا لە کۆی ئەو کەیسانەی کە لە ڕۆژنامە نووسان لە خەڵکی تریش کە هەنا کەیسەکەی دکتۆر هۆشیار ڕۆڵی دادگا وەکو پێویست نییە، یعنی ڕۆڵی دادگا زۆر غایبە. من هیوادارم بۆ کەیسی دکتۆر بۆ کەیسی ئەم ڕۆژنامە نووسە هاوکارەمان کە لە دهۆک لە ئامێدی شەهید بووە دادگا بتوانێت ئاعتبارێکی گەورە بۆ سەروەری یاسا بۆ خودی ئاعتبار بۆ دادگاکان گەڕێنتەوە بۆ ئەوی تا ئێمە گومان نەکەین کە یاسا و حزب و ئاراستەی سیاسیەکان هەمویان بە یەک ئاراستەدا دەڕۆن. ئێمە ببینین کە دادگا حکومەت بێ و هی هەمووان بێ، هیچ کەسێک لەبەردەم دادگا حەسانەی نەبێ، جا ئەو کەسە چ لە ئەمنی بێچیان لە حزبی سیاسی بیان لە هەر جێگایەکی تر بێ. بەڵێ، سوپاس بۆ بەڕێز ئیبراهیم عوسمان، ڕۆژنامەنووس کە لە شاری هەولێر لەگەڵمان بوویت. سوپاس بۆ بەشداریکردنت.